شەڕەکان لە ناوچەی هەکاری تورکیا پەرە دەسەنن. گەورە سەرکردەی میلیشیاکانی حزبوڵا لە سووریا دەکوژرێت. سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا سەردانی هێرۆشیما دەکا. خۆشهاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. کورد کۆنێکشن بەرنامەک ژ بەشێ کوردیە ل واشنتۆنێ ب زندی ل سەر کەناڵا ئن ئار تی تێ وەشاندن. Artêşa Tirkiye got ku heşt leşkerî wê hatine kuştin di şerê bi serhildayên Kurd re di ketina helîkopterekê de li ser Colemêrgê di roja Îniyê de. Zaneyariyên zêdetir di raporta Xalid Fetah de ye. Tirkiye rewşa parastinê li seranserî welatî xurttir dikit piştî berbelavbûna şer û hevçûnên di navbera leşkerê Tirkiye û serhildayên Partiya Karkerên Kurdistanê. Leşkerê Tirkiya di beyannamekê de pênasîn kir ku helîkoptereka leşkerî li devera Colemergê ya Hekarî kefte xwarê û heşt serbazên Tirk tê de hatine kuştin. Tundûtîjiyê li vê dawiyê tevaya Tirkiye bi xwe ve girtiye. Di vê vîdeoyê de teqîna duhî ya Istanbulê xuya dikir ku tê de bi kêmî ve heşt kes ji wana serbaz û medenî tê de birîndar bûn. Parçalar ta buralara gelmiş idi. Parçên trombêlê li vêrê belav bûn û polîs hatin û xelk ji vêrê dûr xistin, lê otombîl bi diristî wêran bû, bi tenê parça pêşiyê jê ma. Şer û hevçûnên leşkerê Tirkiya digel serhildayên pkk li aliyekê û gefên çekdarên Dewleta Îslamî ji Sûriye bi ser Tirkiya rewşa parastina vî welatî aloztir kiriye. Serokê Tirkiye gazinda ji welatên berhelistiya têrora DAIŞ'ê kir ku piştevaniya dirist ya Tirkiye nakin. DAIŞ ile mücadele konusunda. Derbarî mijara şerê dijî DAIŞ, çaverê dihate kirin Tirkiye bi vê hemû erkê rabitin, li demê welatên dî çi pêngavan nehavêjin, heta zanyariyan parve nakin. Û li demê proseyek nerewa dijî me tête kirin, em êdî bêdeng nabin li hember wan kesên Tirkiye gunehbar dikin bi piştevanîkirina DAIŞ. Serokê Tirkiye dibêjitin çi welat wekû Tirkiye tûşî azarên tundûtîjiya nebûyne. Piştî pêvajoya aştiyê di navbera Partiya Karkerên Kurdistanê û hikûmeta Tirkiye li meha heftê sala borî bi dawî hatî, tevaya Tirkiye keftiye di nav rewşeka nearam de. Karbidestên Tirkiye piştî teqîna Istanbulê gotin çar serhildayên Kurd li demê amadekirina otomobîleka bomkirî li Amedê hatine kuştin. Siyaseta navxweyî û herêmê ya AKP'ê yê bûye cihê rixneka tund di nav Tirkiye de. Li demê serokê Tirkiye hewlên guherîna destûrî û sîstemê serokatiyê didit, opozisyona Tirkiye dibêjit guherîna sîstemê serokatiyê ne daxwazeka niştîmanî ye. Kuvvetler ayrımının sonlanmasıyla. Digel bi dawîhatina cudahiya di navbera deselata li Tirkiyê ya rohn û aşkira siyaseta hikûmetê berew sîstemê serokatiyê ve diçît û dixwazin wiha nîşan bidin ku ev daxwazeke niştîmanî ye. Rewşa navxweyî ya Tirkiye û têkiliyên wê yên pir aloz digel Ewropa û tevaya welatên Rojava, pêşbîniyên paşeroja siyasî ya Tirkiye zehmet diket. Xalid Fetah, Dengê Amerîka. سەرچاوەکانی هەواڵ ڕادەگەیەنن، یەکێ لە سەرکردە هەرە باڵاکانی میلیشیاکانی حزبوڵڵای لوبنان لە سووریا کوژراوە. ئەڵبەتە کوژرانی ئەم سەرکردەیەی حزبوڵڵا بۆتە مایەی ئەوەی بگوترێ گورزێکی کوشندە لە حزبوڵڵای لوبنان وەشێنراوە. زۆرێک لە گەورە کاربەدەستانی حزبوڵڵا بەشداریان لە پرسەی مستەفا بەدرەدیندا کردووە کە سەرکردەی هەرە باڵای حزبوڵڵا بوو لە لوبنان. ئەم سەرکردەیە وەکو سەرچاوەکانی هەواڵ ئاماژەی پێدەکەن بەهۆی هێرشێکەوە لە دیمەشق کوژراوە و بێ لەوە هەندێ لە لایەنەکان بە تایبەتی کەناڵی ئەلمەدائن کە کەناڵێکی نزیکە لە حزبوڵڵاوە ئاماژە بەوە دەکا کە ئیسرائیل ئەم سەرکردەیەی حزبوڵڵای کوشتووە، هەتا ئێستاشی لەگەڵدا بێ ئیسرائیل هیچ تێبینییەکی لەسەر کوشتنی مستەفا بەدرەدین نەداوە کە لە ساڵی 2008 ەوە بۆتە سەرکردەی میلیشیاکانی حزبوڵڵا. جەبهەت النوسرە و نورالدین زەنکی دixwazin li eniyeke şer bi hêzên Kurdî re YPK'ê re vekin li gundewarê Cindrêsê, Qîlê, Celemê, Dêwa û Dêrbelut û derbasî herêma Efrînê bibin lê hêzên Kurdî. YPG û YPJ berevaniyê di ber herêmê de dikin û li gorî hêzê Yekîniyên Parastina Gel YPG ew naxwazin şerekî din li herêmê bikin ji ber wê ew bi peymana agirbestiyê bapendin. بەپێی نوێترین هەواڵیش، ڕەجەب تەیب ئەردۆغان، سەرۆکی تورکیا ئاگاهی داوە کە لەوانەیە لەشکری وڵاتەکەی بچێتە ناو سوریاوە بە مەبەستی وەک دەڵێ ڕاگرتنی هێرشە ڕۆکێتیەکانی دەوڵەتی ئیسلامی، بەڵام ڕەخنەگران دەڵێن مەبەستە ڕاستەقینەکەی ئەردۆغان لەم ناردنی لەشکرە بۆ سوریا بە ئامانجکردنی هێزە کوردیەکانی سوریایە. شارەزا ئاگاهی دەدەن سەبارەت بە ئاڵۆزبوونی زیاتری ڕەوشەکە لە ناوچەکەدا. هاوکات، هاوپەیمانێتی بە سەرکردایەتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا کار لەسەر تێکشکاندنی ڕێکخراوی تێرۆریستی دەوڵەتی ئیسلامی دەکات و هەروەهاش ڕێگەگرتن لە دڕندایەتی ئەم ڕێکخراوە، بەڵام ئێستا نیگەرانی هەن کە ئەم کار و هەوڵانە ڕووبەڕووی گرفت و تەگەرە ببنەوە بەهۆی کێشە ناوخۆییەکانی وڵاتانەوە، وەک ئەو کێشە و پشێویە سیاسیانەی لە عێراق و لە تورکیاشدا هەن. خۆپیشاندەران ڕژانە ناوچەی گرین زۆنی بەغدا، وەک دەڵێن بەهۆی شکستی سیاسیەکانی عێراقەوە بووە، چونکە نەیانتوانیوە ئەو سیستمە ڕیفۆرم بکەن کە بە سیستمێکی گەندەڵ ناودێری دەکەن. یان کوبش، نوێنەری تایبەتی نەتەوە یەکگرتووەکان بە ئەنجومەنی ئاسایشی یو ئێن دەڵێت، ئەم گێرەشێوێنیە سیاسیەی عێراق لەو جۆرەیە تەنها خزمەت بە دوژمنانی عێراق دەکا، بەتایبەتیش دەوڵەتی ئیسلامی. شیکەرەوە لەو بڕوایەدان، بەدەنگەوەچوونی حکوومەتی وڵاتەکە دەشێت هەنگاوی سەرەکی بێ بۆ سەقامگیرییەکی درێژخایەن. بە گشتی لە وڵاتانەدا یاخیبوون و جموجۆڵی تیرۆریستی بەو ئاستە نابینین کە حکومەتەکانی داوا و پێداویستیەکانی گەلەکانیان بەجێ دەگەیەنن. لە ئێستاشدا باس لەوە دەکرێ هەوڵە لەشکرییەکانی بە سەرکردایەتی ئەمریکان بۆ تێکشکاندنی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی لەوانەیە بەرەنجامی سنوورداری هەبێت. بەڕاستی هۆکارەکانی پەرەسەندنی ڕادیکاڵیزم لە ڕەگ و ڕیشەوە هەڵناکێشین لە عێراقدا ئەگەر سەودا لەگەڵ داواکانی خۆپیشاندەراندا نەکەین. وەک دەڵێن حکومەتی عێراق گەندەڵ و بێ توانایە و ناشتوانێت خزمەتگوزارییە بنچینەیەکان دابین بکات. پڕۆژەکانی سەرەکوەزیری عێراق بۆ بەجێگەیاندنی داواکانی خۆپیشاندەران لە پەرلەمانی وڵاتەکەدا دووچاری ئاڵۆزی بوون، چونکە تێکڕاییەک نییە لەسەری. زۆرێکیش لە پەرلەمانتارانی عێراقی دان دەنێن بە ترسناکی ڕەوشەکەدا. پێم وایە گەلی عێراق بەردەوام دەبێت لە خۆپیشاندان تا چاکسازییەکان دەکرێن، بەردەوام دەبین لەم پرۆژە ڕیفۆرمەدا لەپێناو ڕزگارکردنی وڵاتەکە، دەنا عێراق لە مەترسییەکی گەورەدایە. دەست لەکارکێشانەوە لەناکاوەکەی ئەحمەد داودئۆغڵوی سەرەک وەزیریش وەها دەکا ئەمریکا یەکێک لە هاوپەیمانە سەرەکییەکانی لە تورکیادا لەدەست بدات. ئەمە شتەکانی ئاڵۆز کردووە، چونکە داودئۆغڵۆ لە واشنتۆن زۆر ناسراوە، چەندان ساڵە ئەندازیاری سیاسەتی دەرەوەی تورکیایە. تورکیای ئەندامی ناتۆ پێشتر دوودڵ بووە لەوەی بەشداری لە هاوپەیمانێتی بە سەرکردایەتی ئەمریکادا بکات دژی دەوڵەتی ئیسلامی و ڕووبەڕووی ڕەخنەیەکی زۆر بووەوە بەهۆی ئەوەی کارێکی ئەوتۆ ناکا بۆ پاراستنی سنوورەکانی و ڕێگەگرتن لە هاتوچۆکردنی تێرۆریستانی داعش. شیکەرەوە لەو بڕوایەدان ئەمریکا کاریگەرییەکی کەمی هەیە لە سیاسەتی ناوخۆیی تورکیادا وەک ئاماژەیەک بە دۆسێکەی داودئۆغڵو. هەرچۆنێک بێ، وەزارەتی دەرەوەی ئەمریکا لەو بڕوایەدایە تورکیا وەک هاوبەشێکی بەهێز دەمێنێتەوە لە هاوپەیمانێتی دژی دەوڵەتی ئیسلامی. تورکیا بەبێ ئاگا نییە لەو مەترسییەی ڕووبەڕوو دەبێتەوە لە ناو وڵاتەکەی و لە سنوورەکانیشەوە. نیگەرانی سەرەکی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا لە هەردوو وڵاتدا وەک شیکەرەوە دەڵێن پاراستنی هاوسەنگییە لە نێوان ڕەخساندنی پشتیوانی بەشێوەیەک بە دەستێوەردان لێکنەدرێتەوە. Di doh Pêncşemê de kandîdê hilbijartina Serokatiya Amerîkayê Komarî Donald Trump li Washington DC bû ji bo wergirtina piştgirtiya ji Partiya Komariyan fermo li vê raportê. دۆناڵد ترامپ خۆشحاڵیی دەربڕی بەر لە زنجیرەیەک کۆبوونەوە لەگەڵ رێبەرانی کۆماری لە کۆنگرێس، لە نێویاندا. سەرۆکی ئەنجومەنی نوێنەران پۆڵ ڕایەن کەوا هێشتا پشتیوانی لە ترامپ نەکردووە وەک کاندیدی چاوەڕوانکراوی کۆمارییەکان بۆ پێشەبڕکێی سەرۆکایەتی ئەمریکا. من وا باوەڕ دەکەم کەوا ئێمە تۆوی خۆ یەکخستنمان دەچێنین بۆ چارەسەرکردنی جیاوازیەکانمان، جا لێرەوە ئێمە دەچینە قوڵایی ڕێبازەکانەوە بۆ بینینی ئەوەی کە زەمینەی هاوبەش لە چیدایە و هەروەها چۆن ئێمە لەوە دڵنیا دەبین کەوا لە دەرەوەی خودی ئەو بیروباوەڕە بنەڕەتیانەوە کار دەکەین. لە دەرەوە خۆپیشاندەرانی دژ بە ترامپ بە توندی دژی نەخشە مشتومڕلەسەرەکانی ترامپ ڕاوەستان سەبارەت بە ڕاگرتنی کۆچبەرانی ناقانونی. ترامپ هیچ تێبینیەکی نەدا و ڕایەنیش هیچ پشتیوانیەکی دەرنەبڕی، بەڵام هەردووکیان بەیاننامەیەکی هاوبەشیان ڕاگەیاند و تیایدا دەڵێن کۆبوونەوەکەیان هەنگاوێکی ئەرێنی بوو بەرەو یەکگرتن. بێگومان زۆر دوور بوو لە تێبینیەکانی ترامپ کە تیایدا هێرشی دەکردە سەر ئەوانەی گومانیان لە پابەندبوونی ترامپ هەبوو بۆ بەهاکانی پارێزەران. دەڵێن ترامپ کۆنەپارێزێکی ڕاستەقینە نییە، جا کێ بایەخ بەو قسەیە دەدات؟ ئێمە دەبێت بەر لە هەموو شتێک وڵاتەکەمان ڕێکبخەین. ترامپ دەستی کردووە بە ڕاکێشانی هەندێک لە کۆمارییەکان، بە سەرۆکی کۆمیتەی پەیوەندییەکانی دەرەوەی سەنەت باب کۆرکەریشەوە. ئەوەی دەیبینم کە ڕوودەدات هاتنە کایەوە و بەرپابوونی مەسەلەکان و گوڕانکارییە لە شێوازی دەربڕیندا. هی دیکەش هەر دژینە، وەک لیندزی گرامی ڕکەبەری پێشووی ترامپ. من لۆمەی لایەنگرانی ترەمپ ناکەم کەوا بێزار بوون، لەو بڕوایەدام هەڵخەڵەتاون، و پێم وایە بە تێپەڕبوونی کات و درێژەکێشانی پێشبڕکێکە ئەوەمان بۆ دەرئەکەوێت کە ترامپ کۆنەپارێزێکی باوەڕپێکراوی کۆماری نییە. هاری رید، رێبەری دێموکراتەکان لە سەنەت، تێڕوانینێکی جیاوازی لەسەر کۆبوونەوەکەی ترامپ هەبوو. ئەوە تەنیا دواترین نیشانەیە کەوا رێبەرانی کۆماری یاوەر و هاوهەنگاوی ترامپن. بەهەرحاڵ پۆڵ ڕایەن گوتی کۆبوونەوەی دیکە ساز دەدرێن بۆ زاڵبوون بەسەر جیاوازییەکان. حەیدەر کەریم، دەنگی ئەمریکا. وەهاش بڕیارە لەم مانگەدا سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا سەردانی هێرۆشیما بکا کاتێک لە ژاپۆن بەشداری لە کۆبوونەوەی لوتکەیی وڵاتانی گروپی حەوتدا دەکا. پێشدەچێت براک ئۆباما لەم سەردانەیدا سەنگیش بخاتە سەر مەترسییەکانی بەرنامە ناوکییەکەی کۆریای باکوور. سەڵاحی پیرۆتی زانیاری زیاترمان دەداتێ. لە مانگی ئاگوستی 1945 ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا یەکەم بۆمبی ئاتۆمی جیهانی بەسەر هێرۆشیمادا دا، 140 هەزار کەسی کوشت، ئەوانەشی گرتەوە کە دوایی لەبەر ڕادیۆئاکتیو گیانیان لەدەستدا. ئەمڕۆ پارکی بیرەوەری ئاشتی هێرۆشیما کە لە ناوەندی شوێنی تەقینەوەکەیە، بیرەوەری ئەو گیانبەختووانە ڕێزدەگرێت کە بە ئازارەوە گیانیان دا. هێندێک لەو کەسانەی ئەو ئەزموونەیان دیت وەکو کەیگۆ ئۆگۆرا، 79 ساڵی، دەیەوێت سەرۆک ئۆباما کە بێتە ئێرە سەرەنجامەکانی ئەو کارەساتە کە چەکی ناوکی تێدا بەکارهات ئەوە وەک ڕاستییەک ببینێت. پێش ئەوەی بمرم دەمەوێت ڕوخساری سەرۆک لە کاتی دانیشتن بیبینم. بۆ ئەوەی نییە داوای لێبوردن بکات، نا، هەر وەک مرۆڤێک. تۆ لێرەی وەک ئێمە لە یەک خاکدا ڕاوستاوین و پاشان بۆ مردووەکان بپاڕێینەوە. لە نێو موزەکە کاری دەستی و وێنەکانی تەقینەوەی یەکەم بومبی تێدایە. ئۆگۆرا کە ئەو کات تەمەن هەشت ساڵی بوو دەڵێت، لە شوێنی تەقینەوەکە دوو کیلۆمەتر دوور بووم بەڵام کەوتمە سەر ئەرد. کاتێک بە هۆش هاتمەوە هەموو جیگا تاریک بوو، نەمدەتوانی هیچ بیبینم و پاشان بێدەنگ بووم. سوناو سۆبۆی ئەو ڕۆژە وێنەهەڵگرێکی ڕۆژنامەیی خۆجێی لە دەمێکدا وێنەی لێ هەڵگرتەوە کە لەگەڵ کەسانی زیندوو ماوە بەسەرێکدا کەوت بوون. ئەو بە توندی سووتا و گەلێک پێی ناخۆشە بۆ ڕزگاربوون بەسەر تەرمەکاندا تێپەڕی. هەموویان مردبوون، بەڵام لە نێواندا کەسێک هەر زیندوو بوو، بە دەنگێکی بەرز سەرزەنشتی کردم. لە ڕوانگەی براوەکان، بۆمبەکانی ئەتۆمی گیانی گەلێک سەربازی ئەمریکای ڕزگار کرد کە وای کرد شەڕ زووتر کۆتایی پێ بێت. بەڵام ئەو بۆمبانە هەزاران مەدەنی بێتاوانیان کوشت و گەلێک قوربانیش لە مانگ و ساڵەکانی دوایی لەبەر شێوەکانی جۆربەجۆری شێرپەنجە گیانیان لەدەستدا. ئەو زیندووماوانە هیوادارن سەردانی ئۆباما بۆ هێرۆشیما دەمەتەقە سەبارەت بە بڕیاری سەردەمی شەڕ بۆ بەکارهینانی بۆمب زیندوو نەکاتەوە، بەڵکو بەڵێنی نێونەتەوەیی بۆ قەدەغەکردنی هەموو چەکەکانی ناوکی لە داهاتوودا بەهێز بکات. سەلاحی پیرۆتی، دەنگی ئەمریکا. Saziya SETA ya Lêkolînê Civakî û Aboriyên Siyasî yên Tirkî li Washingtonê kombûnek li dar xist di derbarî pêwendiyên di navê Tirkiye û Amerîka de. Mistefa Acer li wir bû û ev raport amade kiriye. Lêkolîner û zanistiyên siyasî yên Tirk bi navê saziya SETA konferansek li Washingtonê pêk anîn û çend rojnamevan û şîrovekarên Emerîkî jî axaftin kirin di konferansê de. Mijara sereke lêkolînerên Tirk piştgiriya Amerîka ew e ku dide YPG'ê û nerazîbûna xwe anîn ser ziman. Gelekî diyar e ku peywendiyeke xurt di navbera pkk û PYD de heye. Amerîka êdî dizane helwesta me dijî YPG çawa ye. Eger Amerîka hevalbendeke me be, divê ew jî helwesta xwe biguhere û piştevaniya dide YPG rawestîne. Tirkiye êdî dizane ku hebûna YPG li bakurê Sûriyê dê bibe sedema gelek nexweşiyan. Lêkolîner û nivîskar Denîs Natalî dibêje, Tirkiye bo peywendiyên YPG'ê yê bi PKK'ê re aciz e. Peywendiyên YPG bi PKK'ê ve Tirkiye aciz dike. Ji ber wê yekê, Tirkiye YPG'ê wekû metirsiyekê dibîne. Tirkiye YPG'ê zêdetir ji DAIŞ metirsîdar dibîne li ser sinorên xwe. Dîroka Tirkiyê nîşan dike ku şerê wê bi PKK'ê re Tirkiye gelek xistiye tengaviyê de. Ji ber wê, Tirkiye naxwaze hêzek ku peywendiyên wê bi PKK'ê re hebe bikare Bakurê Sûriyê kontrol bike. Di heman dema de berê çend heftiya hevserokê PYD Salih Muslim bi rêya Skype beşdarê civîna Prens Konferans bûy û diyar kir ku çi pêwendiyên wan ên organîk bi PKK'ê re tinîne. Wekî hêzek Kurd me peywendî bi hemû hêzên Kurdan re hene. Bi Partî Demokratî Kurdistan, bi Yekêtî Nîştîmanî Kurdistan, Tevgera Goran û yên din jî. Ev nayê wê wateyê ku peywendiyên organîk me bi wan re hebin bi taybet bi PKK'ê re. Ev hemû partiyên Kurdan e. Bê alîkariya Kurdên Bakur, Başûr û Rojhelat me nedikarî em ewqas xurt bibîn. Em hêzek Kurdên Sûriye xwecihî ne. Dibe ku YPG alîkarî ji wan partiyên din hemûyan standibe, lê ev YPG nake parçek ji wan. Rêveberê SETA'yê Hasan Basri Yalçin diyar kir ku hebûna YPG li sînorê başûrê Tirkiye yê bibe sedema gelek têkveçûnan. PYD'nin PKK ile olan ilişkisi varsayılan. Divê Bakurê Sûriyê bi taybetî nekeve destê hêzeka dî. Ev ji bo Tirkiyê xeter e. Ev ne bi tenê girêdayî YPG'ê ye. Eger daiş jî hemî Bakurê Sûriyê kontrol bike, dîsa jî Tirkiye dikeve xeterê de. Lê peywendiyên YPG'ê ew ên girêdayî bi PKK'ê ve wê dike armanceka serekî ya Tirkiyê. Tirkiye di nav xwe de şerê PKK'ê dike û baska wê li Sûriyê jî nahête qebûlkirin. Hêzên YPG bi alîkariya Amerîka jî gelek pêşveçûn dest xistine li Sûriye. Tirkiye jî ji bo alîkariya Amerîka aciz bûye û nerazîbûna xwe bi rêyên dîplomatîk gihîştine Washingtonê. Mistefa Acar, Dengê Amerîka. شاری دیاربەکر کە بە گەورەترین شاری کورد دادەنرێ لە تورکیادا لە ساڵی پاردا دەیویست داهاتی زیاتری هەبێ بەهۆی گەشتیارییەوە و ڕاکێشانی سەرنجەکان بۆ سەر مێژووی دەوڵەمەندی ئەم شارە دێرینە. بەڵام کۆتایی هێنانەکەی ساڵی پار بە ئاگربەست زیانێکی زۆری بەو خواستە گەیاندووە. شایان پاشا باسمان لە ڕەوشی ئابووری شاری دیاربەکر بۆ دەکات. ئارامییەکی ناسەقامگیر گەڕاوەتەوە بۆ گۆڕەپانی مێژوویی شاری دیاربەکر دوابەدوای چەنەها مانگ لە شەری سەختی نێوان سەرهەڵداوە کوردەکان و هێزەکانی ئاسایشی تورکیا. کۆگا و دوکانەکان بە تایبەتی زیانێکی زۆریان پێگەیشتووە ناچار بوون دابخرێن بەهۆی قەدەغەکردنی هاتوچۆوە بۆ چەندەها مانگ لەلایەن هێزەکانی ئاسایشەوە لەو دەمەی دەیانویست سەرهەڵداوە چەکدارەکانی لێوە دەربێنن بەڵام تەنها هەڵگرتنی قەدەغەکردنی هاتوچۆ هێندە ئاسوودەبەخش نییە. ئا لێرەدا قەرەباڵغترین شەقامی دیاربەکر بووە، بەڵام هەنووکە کش و ماتە و بەربەستەکانی پۆلیسی لێیە. رەوشەکە بۆ کاروکاسبی زۆر خراپە. دوابەدوای داخستنی بۆ چوار مانگ، زۆر زەحمەتە بگەڕێینەوە ئاستی جاران. تەنانەت ژەمێ خواردنمان پێ پەیدا ناکرێ. ئەڵبەتە پێشتر جیاواز بوو، دیواری دێرینی شاری دیاربەکر لە ساڵی ڕابردوو لەلایەن یونسکۆ بە شوێنەوارێکی مێژوویی جیهان دیاری کرا. ئەو ڕێزلێنانە ئومێدی بەخشی بۆ بوژانەوەی گەشتیاری و ئارامی بەخشی بوو کە ڕەوشی شارەکە بگۆڕێت. زۆربەی ئوتێلەکان پارەیەکی زۆریان قەرز کرد بۆ نۆژەنکردنەوە، هەرچەندێکە ژمارەیەکیان لە میانەی شەڕەکە لەلایەن هێزەکانی ئاسایشەوە داگیرکرابوون، کە ئەوەش بووە هۆی هەرەسهێنانی کاروکاسبی بەتایبەتی لە ناوچەی سوور. بۆ زیاتر لە هەشت مانگە و لە سوور هیچ کاروکاسبییەک نەکراوە. پێویستە خەڵکی ئامەد بێنە ئێرە بۆ کڕینی کەلوپەلیان تا ژیان لێرە ببوژێتەوە. هەرچەندێکە کاردارەکان بڕێکی زۆری پارەیان قەرز کردووە و ناتوانن قەرزەکانیان بە تایبەتی لە بانکەکان بدەنەوە، دووچاری ناراحەتییەکی زۆریش بوونەتەوە. لە کاتێکدا دانیشتوانی ناوخۆ بەدەم بانگەوازەکەوە بۆ گەڕانەوە بۆ گۆڕەپانی گەشتیاری شارەکەوە هاتن، هێشتا ڕەوشەکە سەقامگیر نییە. ئاکپارتی دەسەڵاتداری تورکیا ئەو شکستهێنانەی خستۆتە ئۆباڵی سەرهەڵداوانەوە کە دەستیان بەسەر چەند بەشێکی شارەکەدا گرتبوو، هێزەکانی ئاسایشی ناچار کرد هەڵوێست وەربگرن، بەڵام بەڵێنیشیان داوە بە بونیادکردنەوەی دیاربەکر و بوژانەوەی ئابووری. Evet, karanlık günler yaşadık, sancılı, sıkıntılı günler yaşadık ve hala. بەڵێ ئێمە بە ڕۆژگارێکی ئازاربەخش و کێشەداردا ڕەتبووین کە هێشتاش بەردەوامە، ئەو بۆنە غەمناکانە تا ڕادەیەک بەردەوامن، بەڵام حکومەت پرۆگرامێکی تێروتەسەلی بەدەستەوەیە و پلانێکی بۆ دیاربەکر و هەرێمە بەرفراوانترەکە داڕشتووە. حکومەت ڤیدیۆیەکی بڵاوکردەوە کە تیایدا جەخت لەسەر بەڵێنەکانی بۆ گەڕانەوەی شارەکە بۆ دۆخی جارانی دەکاتەوە، هەرچەندێکە ئەو بەڵێنە هێندە ئارامبەخش نییە بۆ ئەوانەی بەر لە شەڕەکە پارەکانیان لە چاخانەیەکی لەمجۆرە خستبووە گەڕ، خاوەنەکەی دەڵێت، هێڕشکردنی لەشکر وانەیەکی ئازاربەخش بووە بۆیان. تخریب etmiş، zarar vermiş. زیان و ئازارێکی ئێجگار زۆریان پێ گەیاندین، بەڵام لە ڕاستیدا پەیامێکیان ئاڕاستە کردین، ئەویش ئەوەیە ئەگەر بێت و بوێرین جارێکی دیکە کاری لەو جۆرە بکەینەوە، ئەوا وەهامان بەسەر دێنن. ئەمەش لە ڕاستیدا ڕێبازێکی لە ڕادە بەدەر دوژمنکارانەیە، کە پڕە لە ڕق و کینە و تۆڵەکردنەوە، بە شێوەیەک کە ناتوانین لێی تێبگەین. ئاژاوە شەڕ دووبارە یەخەی دیاربەکری گرتۆتەوە، لەبری ئەوەی بێتە وێستگەیەکی گەشتیاری بۆ گەشتیاران، لەسەر لیستی شوێنە نائارامەکان بۆ گەشتکردن ماوەتەوە. شایان پاشا، دەنگی ئەمەریکا. Niştecihên Zumar gazinan ji ber rewşa aborî dikin û kêmasiyê alavên jiyanê. Zanyariyên zêdetir di raporta peyamnêrê me Kawa Umer de ye. Nahiya Zumar ser bi qeza Tel Efere û xelkê wê pêk hatiye ji Kurd û Ereban. Li sala 2014 de û bo mawê du mehan ev bajarke ket bo destê çekdarên Daiş de. Xelkê evê deverê gileyiyê li layenên peywendîdar dikin ji ber ku niha di krîzeka darayî de ne û gelek givaştinên aborî li ser wan hene. Şekir nayê, seytara nahêle. Muwad tiştek nayê. Tevîm kir. Ille bi ridê wan be. Em naka Zumar em aîdê Kurdistaniyê ye. Mintiqa me ye, mintiqa Kurdistaniyê ye. موادي ضعيفة كم كم يعني يعني مثلا الشوري مثلا منطقي مثلا بو عاملي بو خطوان تاكسيا نينه. Herwesa xelkê Zumar û bi taybet ew kesên bazirganiya cigara û kerestên xwarinê dikin, wesa diyar dikin ku niha ev kereste gelek kêm in. Ji ber ku bi rêkên qaçax xelk dibene Sûriya. Sebeba ka bêjin çi tehrîb? Xudanê dikan neka tehrîb bike. Xudanê dikan bêjin du kartona sê kartonê. Bala rojê sê karton bo wan be. Ma xudanê dikan neçe xwe her 20 kartona 100 kartonê derbas kî tehrîb. Xwedê berî fetrakê çixara xweş ji mer dihat. Asayîş ji mer kîtab çêdikir bi şeş kartona. Yani usbu'ê carekê ji mer dihat yani têra me dikir baş bû. Bes vê fetrê va hey vekir çixara ser me qut bûyî. Bi gorey ewan lêdwanên xelkê devera Zumar dayne dengê Amerîka ku tûşî şepoleka aboriyê bûyne, mîna kemkirina kerestên xwarinê û pêtiviyên rojane. Lewra bi rêya çavkê kamîra dengê Amerîka dixwazin asankarî bo bihênekirin ji bal parêzgeha Duhokê ve. Kawa Umer dengê Amerîka, Nahiya Zumar. توندوتیژیەکان بەرامبەر بە ڕۆژنامەوانان بەردەوامن. پەیامنێرمان ژیار محەممەد لە سلێمانی لە پاش ئەوەی کە هەوڵی دابوو لە لای مزگەوتی بەهەشتەوە ڕووماڵی ئەو ڕووداوانە بکات، لەلایەن هێزەکانی ئاسایشەوە هێرش کراوەتە سەری پاش ئەوەی کە یەکێک لە ئەندامانی ئاسایش هەوڵی داوە مۆبایلەکەی ببا. ئیتر دەستی گرتم و دەستی ڕاستی گرتم، دەستی بادام زۆر بە توندی گوشی، دەستی بە توندی مەچەکی گرتم و گوشی بایدا. وتی من ئەتوانم بە شەق لێ بخوێنم. وتم بەس تۆ بەڕێز تۆ ئاسایشی ئەوە نیشە، یان بۆ شەقم لێرانەوە ساوی، منیش ڕۆژنامە نیسم. وتم دەستم بەرزە بێ زەحمەت، تۆ زۆر ئازاردام، ئازاری دەستم دام، دەستم تۆ گوشی دەستی خراپتر بادام. قسەیەکی زۆر ناخۆشی کرد بەداخۆ قسەکە، ینی نەهی ئەوەیە لە خزمەت بەڕێزتانە و نەهی ئەوەی لە خزمەت بیسەر و بینەر. ئەلبەتە بە ناوی بەشی کوردی دەنگی ئەمریکا و هەروەها بە ناوی دەنگی ئەمریکاشەوە هیوادارین پەیامنێرمان ژیار محەممەد لەو پەڕی باشی تەندروستیدا بێت و توندوتیژیەکانیش بەرامبەر بە ڕۆژنامەوانان لە ساڵی 2014ەوە چۆن بوون. ڕێکخراوی پەیامنێرانی بێسنوور هەروەهاش نێوەندی فریدەم هاوس ڕاپۆرتیان لەسەر ئەو پێشێلکاریانەی بەرامبەر ڕۆژنامەوانان ئامادە کردووە. ئاسۆ جەبار پێداچوونەوەی بەو ڕاپۆرتانەدا کردووە بۆمان. ئازادی ڕۆژنامەگەری گرێدراوی کۆمەڵێک بنەما و کۆڵەکەی گرنگن بۆ فەراهەمکردنی کەشێکی شارستانی زیندوو تا ئازادی بڵاوکردنەوە و ڕۆژنامەنووسان و ناوەندەکانی پتر دەستکراوە بن، بەڵام کاتێک یاسا و جەنگ و پێشێلکاریەکان دەبنە بەرهەمهێنەری توندوتیژی بۆ دەمکوتکردن و کوشتن و بەندکردنی ڕۆژنامەنووسان و داخستنی بڵاوکراوەکانیان، ئیتر جیهان لەبەردەم ئەم کارەساتەدا بەرپرسیارە. ڤانیسا تاکەر، سەرۆکی ڕێکخراوی فریدۆم هاوس دەڵێت بارودۆخی ڕۆژنامەنووسان زۆر لە مەترسیدایە. بەداخەوە هەواڵەکان زۆر خراپن. ئازادی ڕۆژنامەگەری و بڵاوکردنەوە لە نزمترین ئاستی جیهانی خۆیدایە لە 2014 وە. ئەمە خراپترین دابەزینە لە ماوەی ئەم دە ساڵەی دواییدا. دۆخێکە بەرەو خراپتر و خراپتر دەڕوا، هەتتا خێراتر لەوەی کە لە پێشدا هەبووە. لە دوای هێرشکردنە سەر ئۆفیسی ڕۆژنامەی چارلی ئەبیدۆ بە پێی ڕاپۆرتی ساڵانەی پەیامنێرانی بێسنوور، فەڕەنسا لە 2015 دا بوو بە سێیەمین ناوچەی کوشندە بۆ ڕۆژنامەنووسان. بەڵام زۆرێک لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بوونەتە زۆنی کوشندە بۆ ڕۆژنامەنووسان و میدیاکاران. بە پێی ئەم نەخشەسازییە، پێشێلکاری و توندوتیژی و کوشتن بوونەتە ئافاتێکی گەورە بۆ ڕۆژنامەنووسان. بەڕێوەبەری گشتی پەیامنێرانی بێسنوور، کریستۆڤەر دیلوار، پێی وایە ئاستی مەترسییەکە جیهانییە. Si on regarde bien les chiffres, ce dont on s'aperçoit. ئەمڕۆ ئەگەر ڕۆژنامەنووس بیت، هەرچەند ئەگەر خوێنەران و گوێگرانت لە وڵاتەکەی خۆتدا بن، ڕۆژنامەکەت تەنها لە وڵاتەکەتدا بفرۆشرێت، ئەوا تۆ لە ڕێی بەدکارەکانەوە لە لایەکی دیکەی وڵاتەکەتدا دەکەویتە مەترسییەوە. گروپە ئاینییە توندڕەوەکان تۆ دەخەنە لیستی ڕەشەوە، دواتر خەڵکانێکی تر هەڵدەکوتنە سەرت و دەتکوژن. بەپێی ڕاپۆرتە جیهانیەکانی ئەمنستی و پەیامنێرانی بێ سنوور و وەزارەتی دەرەوەی ئەمریکا و ماڵی ئازادی و دوایەمین ڕاپۆرتی ڕێکخراوی بەرگری لە ڕۆژنامەنووسان ئاماژە بەوە دەدات کە لە ساڵی 1992 تا ئێستاکە 1189 ڕۆژنامەنووس کوژراون. هاوکات تورکیا و سوریا و عێراق و ئێران و ڕووسیا و چین و وڵاتانی دیکەی ناوچەکە هەریەکە و بە شێوەیەک کوشندەترین زۆنەکانن بۆ ئازادی ڕۆژنامەگەری، بەڵام تورکیا لە ئاستێکی ترسناکدا دژایەتی بڵاوکراوە و ڕۆژنامەنووسەکان دەکات. جان دۆندار، سەرنووسەری ڕۆژنامەی جمهوریەتی تورکیا، دەڵێت ئەم هەڕەشانە نامانترسێنن. Bir habercilik suçundan، bir haber yayınlamak suçundan. بە تاوانی زانیاری و زانیاری بڵاوکردنەوە من بە پێنج ساڵ و دە مانگ زیندان حوکم دراوم و هەردەمیش بە پێنج ساڵ زیندانی. ئامانجی ئەم حوکمە تەنها ترساندنمان نیە بەڵکو بێدەنگکرمانە، ئەم فیشەکە تاکە مەبەستێکی هەیە ئەویش بێدەنگکردمانە، ترساندنمانە بۆ ئەوەی ڕۆژنامەکەمان بەردەوام نەبێت. هاوکات ئەمە پلانێکە بۆ ئەوەی ترس بخوڵقێنن بۆ نووسین و قسەکردنەکانی هەموومان و بۆ تەواوی میدیای تورکیا. ئایا پاش بڵاوکردنەوەی ئەو هەموو ڕاپۆرت و پێشێلکاریانە کە بەرامبەر ڕۆژنامەنووسان و میدیاکان ئەنجامدراون، چ نەخشە و پلانێکی شارستانی و مرۆڤدۆستانە لە ئارادایە بۆ بەرگرتن لە توندوتیژی و سەرکوتکردن و ڕاوەدوونان و کوشتنی ڕۆژنامەنووسان؟ ئاسۆ جەبار. ماز جوبران یەکێکە لە کارەکتەرە سەرەکیەکانی فلیمێکی کۆمیدیایی، لەو فلیمەیدا داوایەک لە دۆناڵد ترەمپ دەکا، سەما دزەیی پێمان دەڵێ ئەو داوایە چییە؟ فلیمی جیمی ڤەسڤود فلیمەکی هۆڵیوود لەسەر بودجەیەکی تایبەت کە هونەرمەندی ئێرانی ماز جوبرانی ڕۆڵی سەرەکی هەیە لە فلیمەکەدا. فلیمەکە باسی هاوڵاتیەکی ئێرانی دەکات کە بەختیاوەری بووە و مافی نیشتەجێبوونی لە ئەمریکا دراوەتێ. دەزانیت لە دە جاردا نۆ جاریان ئەگەر کەسێکی ڕۆژهەڵاتی لە فیلمێکی ئەمریکاییدا ببینیت ئەوا ڕۆڵی تیرۆریست یان کەسێکی خراپ دەبینێت. بیرمان لەوە کردەوە بە شێوەیەکی کۆمیدی باس لە کەسێک بکەین ڕۆژێک دەرباز دەکات. لەم فلیمەدا گاڵتەیەکی زۆر کراوە، بەڵام ئایا ئەم نیگەرانی لەلای بەشداربووانی ئەم فلیمە دروست کردووە یان نا؟ خەڵکێکی زۆری ئەمریکایی هەن نێونەتەوەیی بیردەکەنەوە و دەیانەوێت لەبارەی بەشەکانی تری جیهانەوە زانیاریان هەبێت. لە ڕێی نمایشتەکان و دیمەنەکانمانەوە ئەمە دەزانم. بۆ لایەنگرانی ترامپیش ناتوانم پشتیوانیان بەدەست بێنم، تەنانەت ئەگەر فیلمەکەشم ناو بنێم ترامپ باشترین کەسە. لە دیمانەکەمدا لەگەڵ ماز بۆی باسکردم بەرهەمهێنانی ئەم فلیمە چەند قورس بوو. کاتێک فیلمێکی سەربەخۆیانە دەکەیت، دەبێت لە دەستپێکەوە تا کۆتایی کاری تیادا بکەیت. وێنەگرتن 18 ڕۆژی ویست، بەڵام ئیشەکە ئیشی دە ساڵ بوو و هەریەکەش لە جێی خۆیەوە هەوڵی دۆزینەوەی دابەشکاری داوە. تەنانەت نەمانتوانی ستۆدیۆیەکی گەورە بەدەست بێنین. What's your occupation? We are not here to occupy you, we only come in peace. Welcome to America. ماز کە کاریکتێری جیمی هەیە لە فلیمەکە، پەیامێکی خۆی هەبوو بۆ دانۆڵد ترامپ کاندیدی کۆمارییەکان بۆ پۆستی سەرۆکایەتی. Can I talk to Donald Trump for a minute? Donald Trump, you have to have the Persian food one time. دۆناڵد ترەمپ، دەزانیت چیت دەوێت؟ دەبێت یەک جار خواردنی ئێرانی بخۆیت، ئەو خواردنە دڵخۆشت دەکات و بەو شێوەش قسە مەکە، دڵنیات دەکەمەوە کەباب هاوڕێی تۆیە. Now the crowd behind me can be seen celebrating the recent crash of a US drone, all the while chanting, He's going to America, referring apparently to their ringleader, this man. فلیمی جیمی ڤەسڤود هەر ئەوڕۆ لە 13 ی مانگی پێنج لە واشنتن دی سی، لۆس ئەنجلس، سان فرانسیسکۆ و نیویۆرک بڵاو دەبێتەوە. سەما دزەیی. تا ڕۆژی سێشەممە و کوردکۆنێکشنێکی نوێ هەر شاد.